او پیاوێکی خاکی بوو، دیندار و مرۆڤ دۆست بوو، شاکاری پێکەوە ژیان و هەموو جوانیەکانی سروشت بوو. بەشێک لە مێژوونووس و لێکۆڵەران دەڵێن ئەو پیاوێکی ئاسایی نەبوو، بەڵکو بیرمەندێکی جیاواز بوو. نزیکەی سەد ساڵ پێش ئێستا هەوڵی بۆ دامەزراندنی قوتابخانە دەدا. شەڕی لە پێناو سیستەمێکی پەروەردەیی کوردی و زمانی کوردی کردووە کە تا ئێستا بەردەوامی و پاراستنیان هەیە. لا سەردەمی سیستەمی دەرەبەگایەتی دەوڵەتی عوسمانیدا سیستەمێکی کۆمەڵایەتی مۆدێرنی لەو بەشەی کوردستاندا دامەزرا کە دوور بوو لە چەوساندنەوە. شێخ عەبدوسەلام شێخ محەممەد بارزانی، برا گەورەی مەلا مستەفا بارزانی، ئەو پیاوەی تا کۆتا ساتی ژیانی کۆڵینەدا هەر لەبەر مافی گەلەکەی شەهید بوو. ساڵی 1887 لا گوندی بارزان، ئەو گوندەی کە وەکو ژەنراڵێکی فارس دەڵێت شوێنێکی بچووک و ناوێکی گەورە، هاتووەتە دنیاوە. لا تەمەنی 6 ساڵیدا بنچینەکانی ئاینی ئیسلامی و فقهی و عیرفانی تەسەوفی خوێندووە. لا دوای کۆچی دوای شێخ محەممەدی باوکی لە ساڵی 1903 دا بۆ تا شێخی ڕابەری ڕێبازی نەقشبەندی لە تەکیەی بارزان و دەڤەرەکەی. ئەو پیاوێکی مرۆڤ دۆست و ژینگە دۆست کوردستانی بوو. لای ئەو نیشتیمان پیرۆز بوو، جیاوازی نەکردووە لە نێوان کورددا. ئەو هەرزوو هەستی بە مەترسیەکانی داگیرکاری و زوڵم و ستەمی دوژمن کردووە. شێخ عەبدوسەلام لەو تەمەنەی لاویەوە، ئەو زاتە کەوتە گەڕان بە دوای ڕێگەیەکدا بۆ ئازادی نەتەوەکەی. بۆ ئەو مەبەستەش دەستی کرد بە سەردانی سەرۆک هۆز و شێخی ناوچەکانی کوردستان و ڕێکخراوە کوردیەکانی ئەوسا. هۆشیاری سیاسی لەلای گەشەی کرد. شێخ عەبدوسەلام داواکارێکی لە ساڵی 1907 پێشکەشی سوڵتان عەبدولحەمید کرد لە ئەستەنبوڵ، تێیدا هاتبوو یەکەم زمانی کوردی لە ناوچە کوردیەکاندا بکرێتە زمانی ڕەسمی، دووەم خوێندن لە قوتابخانەکاندا بە زمانی کوردی بێت، سێیەم قایمقام و بەڕێوەبەری ناحیە و کارمەند و کاربەدەستان لەوانە بن کە کوردی دەزانن، چوارەم باجەکان وەکو خۆیان بمێننەوە بە مەرجێک لە چاککردنەوەی ڕێگاوبان و کردنەوەی قوتابخانە لە ناوچە کوردیەکاندا خەرج بکرێت. جگەلەمەش شێخ عەبدوسەلام چەندین چاکسازی ئەنجام داوە، لەوانە تێکدانی ڕێوڕەسمی ئاغایەتی، دابەشکردنی زەوی بەسەر جوتیاراندا، نەهێشتنی مارەیی و بەشودانی زۆرە ملێ، ڕێکخستنی پەیوەندی کۆمەڵایەتی بە گوێرە یەکسان، دروستکردنی مزگەوت لە هەموو گوندەکاندا بۆ نوێشکردن، دروستکردنی شوێنی کۆبوونەوە بۆ چارەسەرکردنی گیر و گرفت و پرسە کۆمەڵایەتیەکانی گوند، دانانی لیژنە لە گوندەکاندا بۆ بەڕێوەبردنی کاروباری گوندەکان، ڕێکخستنی گروپی چەکدار لە هۆزەکاندا و دیاریکردنی لێپرسراو بۆیان. سوڵتان عەبدولحەمید باج موجوڵەکانی شێخ پەس دەبێت و دەست دەکات بە جەنگ. یەکەم هێرشی لە ساڵی 1907 بۆ سەر بارزان ئەنجامدا و بۆ ماوەی دوو مانگ بارزانیەکان بەرگریان. لە ساڵی 1908 دا لە دەڤەری بارزان پیاوەکانی خۆی کۆ کردەوە و لە پشتیای شیرین خۆیان قایم کرد و هێرشێکی توند و لەناکاویان کردا سەر ئەو هێزەی عوسمانیەکان، توانیان ڕایان بماڵن، ناوچەکەیان لێ پاک بکەنەوە. لە ئاکامی ئەم سەرکەوتنە مەزنا حکومەتی عوسمانی داوای وتووێژی کرد، ئاشتی هاتە دی. بەپێی ئەو ڕێکەوتن نامەیە گیراوەکان ئازاد کران، قەرەبووی زیانەکانیان کرایەوە. لە ساڵی 1909 دا شێخ عەبدوسەلام بارزانی ڕاپەڕینی هەڵگیرسان. لا یەکەم شەڕدا لە نێوان سوپاکەی و تورکیا شکستێکی سەختیان پێبەخشین. لا ساڵی 1910 دا لە ژێر گوشانی شێخ عەبدوسەلام دا هێزەکانی عوسمانی بارزانیان بەجێهێشت. سلێمان نەزیفی دیاربەکری لا ساڵی 1913 کرا بە والی ویلایەتی مۆسڵ، سوپایەکی گەورەی ناردا سەر بارزان بۆ گرتنی شێخ عەبدوسەلام بارزانی، ئەوەش بە ئەوەی ترسی شۆڕشا گەورەکەی شێخ. بەڵام شێخ عەبدوسەلام لەو ناوچەیە نەبوو. سوڵتانی عوسمانی بۆ گرتنی شێخ عەبدوسەلام خەڵاتێکی گەورەی تەرخان کرده بوو بۆ هەر کەسێک ئەگەر بە زیندووی یا بە مردووی بیدات بەدەستەوە. لەو کاتەدا شوێنی خۆی گۆڕی و چووە لای ئیسمایل ئاغای شکاک و هەردووکیان چوونە تفلیسی پایتەختی جۆرجیا و چاویان بە نێردراوی قەیسەری ڕووس کەوت. ئاویش بەڵێنی پشتگیریکردنی کوردی پێدان بۆ ڕزگارکردنیان لە چنگ حکومی عوسمانی. لە کاتی گەڕانەوەیان با گوندی گەنگەچین تێپەڕی، سۆفی عەبدوڵای گەورەی گوندەکە لێی پاڕایەوە تا شێخ میوانی بێت. ئەویش با قسەی کرد و بووە میوانی، کەچی ئەو سۆفی عەبدوڵایە پیاوێکی چەپەڵی هەنا و ڕەشی خیانەتکار دەرچوو. هەر بە شەو خەبەری دوژمنی دا شێخ عەبدوسەلام و هەر سێ پێشمەرگە یاوەرەکەی گرتن و ڕادەستی سوپای عوسمانی کردن. سۆفی عەبدوڵاش پارەی خیانەتەکەی وەرگرت. شێخ عەبدوسەلام با قۆڵبەستی نێردرا بۆ بەندینخانەی مۆسڵ. باش دادگایی کردنێکی ڕووەڵەتی کە سلێمان نەزیف پێکی هێنا بوو
شیخ و هر سه یاورکی بالا سیداردان حکم دران لاروژی چوارده دوانزه هزار و نوصد و چوارده ده او حکمان روایا جه بجه کرا با شهید کردنی شیخ عبدالسلام بارزانی ملتی کرد پیشوایا کی مزنی رگی رزگاری کردستانی لدست شو شیخ احمدی بارزانی برای لا تمنی هجر سالی ده بوا جه نشینو اویش همان ربازی شورش گیری گرت بر.